لینەرانی کورد کنەکشن جوانترین سڵاو و ئاراستەی ئێوەی هێژابێت لێرە لە دەنگی ئەمریکا من موحتەبەر شێروانێ ئەزی ساڵح دەمی جەرم بینەرین هێژا ژێ مێژارن بەرنامەیە ئیرۆ دەمەکێدا کۆ گفتوگۆ دنابەرا ئێرانێ و هێزن مەزن شەش کۆمیەک بەردەوامە کۆمبونێک لە واشنتن رونی دەسەر دەستدرێژیە مافێ مرۆڤ لە ئێرانێ و هەروەها لەم بەرنامەیەدا نووسەری کوردی سووریا ساڵح جەحفەر باسی ڕۆڵی ڕاگەیاندن لە شەڕ بەدژی داعش دەکات پروفیسۆرێ دیرۆکا زمان و چاندا مەزۆپۆتامیا و هەروەها مامۆستای زانینگەها مێردینێ دکتۆر فاروق اسماعیل بەحسا هەلوەشاندنا داعش بۆ مۆزەخانە موسڵ دکێ نەهاژی گوهدارن بینەرین هێژا ئەم بە هەڤرە ببینن چ لە جیهانێ دەقەومە وەزیری دەرەوەی ئەمریکا جان کێری و وەزیری دەرەوەی ئێران محەممەد جەواد زەریف جارێکی دیکە سێشەمە کۆبوونەوە وەک بەشێک لە نوێترین گەڕی گفتوگۆکان بە ئامانجی دۆزینەوەی چوارچێوەی ڕێکەوتن تا کۆتایی ئەم مانگە بۆ ئەوەی مسۆگەر بکرێت پرۆگرامی ناوکی ئێران ئاشتی خوازانەیە وتی وێژەکان لە مۆنترۆ سویسرا و بۆ دووهەم ڕۆژ بەردەوام بوون و هەر کار لەسەر وردەکاریەکان دەکرێن بۆ سنووردارکردنی چالاکی ناوکی ئێران و لەبەرامبەردا سەزاکان لەسەر ئێران هەڵدەگیرێن ئەو سەزانەی زیانیان لە ئابووری ئێرانداوە چاوەڕێ دەکرێت هەردوو وەزیری دەرەوەی ئێران و ئەمریکا تا ڕۆژی چوارشەمەش لەسەر گفتوگۆکان بەردەوام بن سەرۆک وەزیرێ ئیسرائیل بنجامین نەتەنیاهو ئاخافتنا خۆیە ئیرۆژ لە کۆنگرێسا ئەمریکی کۆ ڕاگەیاندبوو نیازە وی چ جاری نەبوو نە ئەو بوو کۆ سەردانا وی بۆ واشنتن ببە سەردانەکە سیاسی ڕێزدار نەتەنیاهو گوت مخابن ئەو ژەئالی هینەکان ڤا وەکو سیاسی هاتە ناسکرن ئەو یەکجار نە نیازە من بوو کۆ ئەز هاتم ڤێ دەرێ وەکو بەحسا گەفا ناکۆکیا ئێرانێ لەسەر ئیسرائیلێ وڵاتێ من ئیسرائیلێ بکەن نەتەنیاهو هەروەها گوت ئیسرائیل پشتگیریە سەرۆک ئۆباما ڤێ دەربارەیەدا بە ئەرینی دنرخینە و سکتی نەوجەوانی بریتانیا کە گومان دەکرێت سەردانی سووریان کردبێت بۆ ئەوەی خۆیان بگەیەنە گروپی تێروریستی دەوڵەتی ئیسلامی لە گرتەیەکی ڤیدیۆیی چاودێری لە تورکیا دەرچوونە ئەو گرتە ڤیدیۆیە دوو خولەکێ نیشان دەدات کە سێکچەکان دەچنە ناو دەرەوەی سێ ئۆفیسی جیاوازی هەڵسوڕاندنی کاروباری پاس لە حەڤدە و هەژدەی مانگی دوو لە ئیستانبول لە پاش دوو هەفتە ئەوە یەکەم جارە شتێک لەسەر ئەو چی جۆڵانە بڵاو بکرێتەوە کاربەدەستان دەڵێن لەو باوەڕەدان کە ئەو کچانە لە ڕێگای تورکیاوە ئێستا چونەتە ناو سووریای دراوسێ لەشکرن عێراقی و میلیتانن شیعی هەوڵ دەدن کۆڕێ لە چەکدارن داعش بگرن لە تەکریت و باژارن دەردۆرێ دەمەکێدا کۆ ئێریشن دژی شوێنن میلیتانن بەردەوام دکن ئاگاهیان بەرفرەحتر دڤێ راپۆرتێدا بە هەزارەها سەربازی عێراقی و میلیشیا شیعەکانی حەجدی شەعبی گەمارۆی چەکدارانی گروپی دەوڵەتی ئیسلامیان داوە لە تکریت و شارۆچکەکانی دەوروبەری لە دووهەمین ڕۆژی گەورەترین ئۆپەراسیۆنەکانی عێراق تا ئەمڕۆ دژ بە بنکەیەکی رادیکاڵە سونە ئیسلامیەکان شاید حاڵەکان ئەمڕۆ سێشەممە بە ڕۆیتەر زیان ڕاگەیاند کۆمانداری لەشکری ئێران قاسم سولەیمانی ئەوەی یارمەتی دابوو لە بەڕەنگاربوونەوەی هێرشەکانی بەغدا دژ بە گروپی دەوڵەتی ئیسلامی لەوەتەی بەشێکی زۆری باکوڕی عێراقیان لە مانگی شەشەوە داگیر کردووە بەخۆی سەرپەرشتی بەشێک لە ئۆپەراسیۆنەکە دەکات بەشداربوونی سولەیمانی لە بەرەکانی پێشەوەی شەڕ تشک دەخاتە سەر کاریگەری ئێرانی دراوسێی عێراق بەسەر میلیشیا شیعەکاندا کە ڕۆڵێکی گەورەیان لە بەڕەنگاربوونەوەی چەکدارانی دەوڵەتی ئیسلامیدا هەیە کابدەستانی لەشکری دەڵێن هێزەکانی ئاسایش بە پشتیوانکردنی میلیشیا شیعەکان کە بە حەجدی شەعبی دەناسرێن بەرەبەرەوە بەرەو پێش دەچوون بەڵام پێشکەوتنیان بەهۆی بۆمبی لە ڕێگا و سیرەگەرانەوە کەمێک سست بووە جێوتنە شەڕێکی سەخت بۆ گرتنەوەی تکریت بەڕێوە دەچێت لەوەتای حەیدەر عەبادی سەرۆک وەزیری عێراق دەستپێکردنی ئۆپەراسیۆنەکەی ڕاگەیاند لەو دەمەی بەڕێوە بوو بەرەو سامەرا بۆ سەرپەرشتیکردنی هەوڵەکانی ئازادکردنی تکریت و پارێزگای سەلاحەددین اليوم احنا ان شاء الله نطلق هذه الحمله الكبيره ام امرو بيش بيزدان دس باكر دي كي لشكري جرينغ دكين بورس جار كردني هاولات يعني باريس جاي صلاح الدين كسامرا وضلوعيه وبلد ودجيل وعلام ودورو هروها تكريتونا وشكان دي كي ام باريس جاي دغريتا ولا تشينجي ميليتاناني دولتي اسلامي جامن دا ولا اي وهمو فرمان دكاني دي كدا كم كبچاكي ما مال لغل هاولات يندا بكن امان جمان روز جار كردني خلكانا لا سر كنت كردن تيرورزمي داعش دبيت ام هاولات يعني سر وماليان بباريزين
ولهذا يجب أن نحمي المواطنين، نحافظ على المواطنين، نحافظ على أملاك وممتلكات وأرواح المواطنين، هو هذا هدف. فيديو كاني للان حشد شعبي بلاوبوتو نشاني دداد هيزا كاني شيعو سربازان عراق مشكدة هاويجن هيرجد كان سربنك كاني دولتي إسلامي للدوري تكري جيباسا لوتي چكداراني دولتي إسلامي خلافتيان لنوچكاني جير كنتروليان لعراق وسوريا راقان دوو هيزا كاني عراقي نان توانيوا دس بسر هيت شارك دا بگرنوا بلان بخوي هرشكاني أسماني بري برايتي أمريكا وبشتيواني مليشا شعاكانو هيزا كاني بيشمرقي كردستانو سربازاني عراقي توان راواري لبرو بيشتوني دولتي إسلامي بگيريتو لدوري بغداي بايتختو نوچا كرديكان لباكورو هروا پارزگاي ديالا پاشكشيان بيبكان هرچنه که لأپراسیون که تکرید هشتا دبید بچنه نو شارکه و کشوینی لدائق بونی سروکی پیشوی عراق صدام حسینو دش بید شاروچ که یلدور لسر رو باری دجله بگرنه و که کربدستان بسنتیره که گرنگی گروپی چکدارانی دولتی اسلامی نو دیری دکن ام اپراسیون کاریگریه که گورشی دبید لسر پلانکان با برو پیشتونی زیاتر برو باکورو گرتنوی موصل که گورترین شاری جر کنترولی چکدارانی دولتی اسلامیه. شاین پاشا دنی امریکا. بله معتبر خان هر وقت به راپورت هفکار ما شایان پاشان دا دیار بود که لتکریت و دورو بره و یعنی داعش هول داده که جاره کدن او تشتی که جدست چوی جاره کدن وگرینه بله تشتی که گرینگ براستی لعراقی به تواهی هاتی به دست خستن او جی که او چه وقتی به ارتش عراقی جاره که دن وقتی باوری خواب بخواه و دیگرینه و جاره کدی او ایریشن وقتی به آواکی برفره دبن سر بارگهن داعش لا همي دفرانه تاني لتاكريتو دو بريوي افجي براستي يكي تشتكي نشان ديكيك او كو كواليسيونا رفنتاوي هندكي باواكي بربچاوو ديار بري خدايا عراقي باواكي رجدي تر كو بلكي او تشتا ام بلكي وي يكي وي كواليسيونا هانا يكيرتي ام لهندري سوريا نبينن افجي براستي قريداية برجوان دين آن هاین امریکا ده هریم ده. کاک سالاوی گرینگ شوه که رولی ایران به تایبتی سر کرده سپای پاسدارانی خودس هزی داره و سپای پاسداران قاسم سلیمانی باز دکری هرچند که نازان ری تات ایران بجداری لم هرشده هیا و زوریش گرینگ لوانه سر تایگ بیتن بو وکو شانش باسی که لراپورتو که ده بو گرتنوی شاری مصل که لپاره و دست داهج دایا و هر وها اوی که گرینگ که لم هرشده هزکانی هاو پیمان بری براتی امریکا اوان بجداری لپلاماری آسمانی ناکن بزانی انزامه که چونده بیتن بو ام هرشه بله اوای ازانی او امریکا و هاولبندن و هاول دادن که بهلن ارتش عراقی او بخوا کار بروانی عراقی بکه جبر بر پرسن امریکا گلک جاران جی دیار کرن گوتن با اوکی فرمی و آشکره جی گوتن اما ام وکو هزن لسر عرده نابنه هندر عراقی دا جبر و اوانا ارتش عراقی بخوا آماده دکن اف جی گردائی به پروسه سیاسی دا که او جی وقت به با اوکی راست راست به پروسه لشکری و بره وده چه جبر و هنده پرس وقت به گلک شروکار دبینن که چاره سر کردن پرسگیری که سیاسی دنوبرا عراقیان بخواد ده به لکه او تشتین لسر عرضه جی بین پیک آنی نیونی وقت حوجه یوان به ایرشین عزمانی نما دمینه بله زور راسته بزاین او تحقیق کردن و که با سپای عراقی مسئله بکارهنانی تورکانی راگاندن لشر بدجی داعش و کاریگریکانی بابتی ام گفتگوی که هاوکارم صالح دمیجر لگل برای صالح زحفر نوسری کردی سوریا سازی داوا. ما مست صالح ام دزانین که داعش به وی هوویتی آخوا گلک کریارین وک به هووانک کرن و خلک و حریم تفدا ترساندن لیل برانبر وی که جی راگایاندن جی بهتر او درخستن روناهیه و بیتر او ویدیو وان لسر مالپرن وقت به انترنت و مالپرن جواکی بلاف کرن بنارینا تا راگایاندن رولک چاو لیست ده بلاف کرنا بیرو بوچینن اوه گروپا تروریسته بله از کانون بیجم دی شیوه راگایاندن هنه شیوه یک هیا یکو بی سدم بی بی پاش یعنی بی تشتک بی کته او وانتی هبه وقت بیجن بی نظام بون چه کربن و راگاندن جهه اوانا براسی بزانه بون و بدر وقت بیجن خواستن خزمتا وی گروپی بکی
تایبەت جی ئەم گشتی زانن دوا دەمێن داوی دا ڕاگەیاندن جیڤاکی ڕۆڵا وان پڕە یعنی کارە بناو جی بکەن بێژی وەک فەیسبوک وەک تویتەر و وەک ئەم بێژن یوتیوب وانە ڕۆڵا وانە گەلێکی دناو جیهانێ دا چێ بوویە تایبەت جی دناو نەفشی نودا دنێڤ گێنجاندا ئەڤێ کو ئیرۆ ئارمانجا داش ئەوانانە کو کانە بێ وێ نەفشی بێتر بەرڤەخە بینێ براسی ای اس چی دا چی و و امرن راګیاندنه برنګ کی ګله کی خوش بوکار انین ته کاربون دنګ خو کاربون ویډیو خو کاربون کریار خو بگینن دنیا گیش کی دریا و راګیاندنن د امرن راګیاندنن جواکی و کاربون بگهن به تایبت چی بگهن نفش نو یک اوانات خازم بگهن وانا جبل بیتر رامانن خو ایدئولوژیا خو بگینن هشه وا گنجان جبلی ویجی هنه کس هنه هنه که راگاندنن فرمیجی هنه یه هنه دولت چی هنه که کانال تلویزیون جی هنه وانا جی برنگ کی جرنگان بشیوه اک جی شیوان وان جی آلی کاریا وان کریا وانا جی خواستی داخویانی وان بلاف بکن خواستی اف کرتا فلم وان چه بکن اف کریار وانا جی وشاندن هنجار نه دبن ناوی نوچه انده و هنجی جار نه د بن نابین کو کریار نه باشن بس رنگ کی نه ډایریکټ وانا جی دنګ وانا گی هاند جیان هشت کو خلق کریار وان ببینین باشه امام حسین صالح اگر ام بدن برچ وان کو وانا تشته کو جوان ده ته خواستن د کرن او تشته کو لګور بیرو بو چنین خود کرن باشه او را گهاندنه عالی دن او را گهاندنه ناو نتوی یان جیا هرمی د هرمی بخدا پیوست بو چیکره با کو حتا اوانا بند بکه واتشته ویدیو ایوان واتشته ایوان بند بکه اگر ام بدن برچه اوان کل جیهان جی آزادیه در برین و نرینه هیه بله آزادیه نرینه تشته که ریز جره تشته که پیویسته و دنیا گشت خازه بمینه و هبه و هیم فرحتر ببه لی تشتین ای اس چیکری یا داش چیکری نه تشتین گریدای بون به نرینا نه تشتین گریدای بون به بیرو باوریه کریارن گله کی هوانه به نشانی خلکی دان ری خلکی دان تشتین نگریدای بمرواتیه ده تشتی کو کسک لو دنیای نه اولک نه ایدولوژیک نه پارتیک نه نرینک نه ادبیاتک تشتک لو دنیای ده و تشتی وانا کری قبول ناکی دنیا وگراندن هزار سالان بشنده وگراندن بله کاک صالح وقتی به جبلی وان کریارن وان وان ویدیو کو وان بلا دکری راگاندن گلو چه رول ریست به تایبتی اگر ام بدن برچا وان کو به هجمار نمزن ج اروپیان بخواو تجیل اروپا دمینی تولی اوی گروپا تروریست دبن راگایندن رول که چا وان نینی د وقتی به د بکارانین اوان جوان اروپی دالیست کو تولی اوی گروپی ببن نه او بخواه راگیاندن بخواه نه تاوان بارم نه گناه کاره اوانا و شیوهین راگیاندن و درفتین هایی بکارتینن وانا کانو بون در ریوان وک مگوتی در ریوان تشتی کب دست وان کتی بیتر جی در ریا مدیا شوشیا در ریا تشتی جواکی را وانا بیتر خواه گیاندن نفشان براسی جی ایران نفش نه لهمو دنیای ام دی بینن جی یعنی تن نما پر تلویزیون ان گداری دکن یان ام بیژن روزنامه و روز اوان دخوینن ایرو بیتر نفش نو گریداینه به مدیا جواکی دا فیسبوک و تویتر و یه دیتر وانا خود دریا مار اوانا گله که بکار آنین یعنی اویاجی براسی تشته که از دبیجم لیکولینه که مزن و فره و گله که جیره دبی مره برنگه که پر فره لوی مسئله رونی و شیروه بکه بکانه به چاره یکه دم دو دریج و پکیشه یاره ببینیم بله نویسکار کرد صالح جعفر تیج باجار آرن همه جه هولندا به مرابوی گلک سپاس گلک سپاس به وجه ریز اسلاف صالح دست خوش باسی مسئله راگایندن دکردوانه بم دویانش که کنفرانس که بو دیجی تون روی تندو تیجانه بو جان کری وزیر دروی امریکا باسی اوی دکر که چون گروپی تروریستی دولت اسلامی داعش یعنی تنانه دستی بو هموش دک بردوه لسر بو که خلق بو خوان را چشیتن براستی یعنی بو تا امرشی زور و کدالان شمشیرشی دو سره لوانه توری راگایندن بتاکید شتی باشی هی بلان زور بدن خوان
وەکو میوانەکەی توش کردی بۆ نیشاندانی درڕندەی ئەمە ئامێرانە بەکار هاتوونەوە باس لەسەرەوە بۆ لە دانیشتوەکانەوە بوو کە دەبی بە تایبەتی دایک و باوکیش چاودێری گەنجەکان بکەن زۆرتر بزانن دەگەڵ چێ لە پەیوەندیدانەوە لە پەیوەندیدانینە. برای راست ما تبرخان براستی او تشتی کو هاتی دست نشان کرن براستی وک عین دبیجه دست خدا نسر برینه جبر چیروکا داعش تف دا گریدای بر راگهان دنیده اگر داعش لجه کی کسی کی سرجه دکه آن کسی کی دکوجه کس وقت به نامه آوان ناگه جهانه اگر او آمیرن راگیندنه نبن و بری آوان بلاف نبن به راگیندنه داعش نامه خودگینه همی جهانه هر مالکه لهر ولاته کی جهانه ده جبروه که جی راگیندن وقت گود تکاره ببه شورکی ددوی یعنی هر دو آلیان ده جی بجالی وان ده خدمت وان بکا بجالی دند جی اگر با اواکی درست او را گندن به کار به جالی ولاتن وقت به جهان به توحید الله حرم ولاتن کو شر داعش دکن او را گندن د کار براستی باندورکه ارینی جسدی صد بلیزه داعش کاری بو ویرا گیندن ترخان بکا جبو برجواندین خو جبو نامه این خو جبوش خلک را ببیجه اگر هون خلافت اسلامی قبول نکن ناپجیرینن اوا یه وقت به الترناتیف اوا الترناتیف او کشتنه او سرجی کرنه و او نامه جی براستی دیگه هی تشتکی دین پروبلمک براستی لجیهان هی معتبر خان او جی مثلا آزادیا نرین و دربرینه ولاتن جهانی ولاتن پیشکتی اگر امریکا با اگر ولاتن اروپی بن اونا وقت به انترنت او ازمان وقت به آگاهیان وکری اجبو همی جهانی بله. اونا نکارن جه خلکی را ببیجن اف جبو و بندکری و اف جبو و روایه جبرویه که پرسکریک دفرده یه تی چاوا کاربی داعش بند بکی و ده چاوا کاربی آزادیا نرینه به پاریز راست البته جهانی دره و به تایبتی ولاته گرتو کان امریکاش برنامه تایبتی خو هه که روبروی ام تبلیغاتانه و کوج دهراوی داعش به واسطه تا هفته رابردو گروپی دولتی اسلامی گرتیشی ویدیوی بلاو کرده و که تیدا نشان ده درید ملیتانان کودبونه ویران کردنی پیکرکانی صدان ساله موزخانه موصل لو باره و لقمان احمدی هاوکارم لدنج امریکا گفتگوی کرده و لگل دکتر فاروق اسماعیل شارزای دیروکی زمانو چندی مسوپوتامیا دکتر فاروق اسماعیل تبخیراتی دنگ امریکا دکتر داعش جبلی شر گول دیجی مروفا دک کشتنا خلکی دک دورا ویران دک ایدی دست دریجایی و داویج جموزخانه و شونواری دیروکی و گو بری داویا مها صبات ده ایریش دا سر موزخانه موسلی و شونواری و او پیکر گولی به سالا و به هزاری سالا و تفده ویران کرن ده وکه دیروک ناسه کی تو چاوا اف گوهرتنا داعش جعالی اف شر خود تو چاوا دبینه یعنی چاوا چما داعش ولو بویرنگی هانی ایریشی وانتشتانا دکی وانتشتا ویران دکی اف کفنشوپین مروفا ایولا حمو زانن اف ریخستنی که گوهنا ده شونمایی مروفاتی اف ند برنامه ویده لی او مجارکز بو بازرگانی زیره یعنی او بهتر در موزا زبو تشتازی درخه و بدز و تجارت اپی بکو پرا پیچه که ارمان جاوی اوه او دبر رزی ایجا گلک تشتازی دبینه دشکینه و خراده که لی محقق دبر رزی گلک تشتی گرنگ ددزه دبه یعنی نهم باشی دکتور گرانیا اف موزخانه هانی وکه ها دیار کرن گو لدورا 10,000 سال زیده تر تشتین دیروکی لدوی موزخانه ده بو به تایبت تشتی گو به آشوری اف گریدائی به او دیروکا مذبو تامیا تو چه ناسین تو چه کاره زیده تر زانیاریا بده به گرانیا او پیکرین گولوی و موزخانه چیه ده دیروکی ده وک امزانن اف هرمی نینه و موصل آنا هرمی کی گله کی گرنگ بو ده چاندا میزوبوتام یعنی دی کفن ده و گله سنترن نافدار دور دورا وی هبون و جه گله خبات ارکیولوژی جی ببون و خباتا گله جدید بون پرانیا و آنی بون موزا گنیزی کی وای موصله یه لور هات بون جواندن
نينوا شارك يجس حزار صالي سسياد هي حزار صالي ددواد قالك نافدار بو يد اي كمين ددما اشوريه نوغ ام جوارد بيجن قالك تشتن هنري لوان درابون قالك هيكل هنا قالك دولمنده هرم دولمنده وجبر ولوجي موزه بخو قالك دولمنده باش دكتور پرسا داوی چاوا یعنی ترسو گفا گوج یه دنه یعنی گوری روژین تی داعش بلکی گفه لدورین دنه بکه یعنی گلک دوری گو آن اخستی جیری دسته خود گلک جیه دیروکینه و ما ترسین هی گو تشنی دنه خرابتر بکه چاوا به کاربن بین پاراستن یعنی هرم اگ آن داعش لی بلا بویه هرم اک اساسی ج میزبوتام یا باکر ام بگرن ل دورا چمی فراتی و حیات بگ جمنینا و ات باکری و هر آلیه سامرا و رمادی و حدیثا و اندراجی اف حمت جا جی ارکیولوژی نی کنن جبرولو یعنی زرر آواز آلی نج آلی مزاتنی بصدا گرهن که او بخوا وقتی واتن دم واتن نگتی هرن بکورن لی خلق واجی ها دوان دید کورن و گلک تشتادر دخن و او تنسیق دناوا و داعش ده هی تشکی دیدنوا او دشخور دهنن و دفروشن او تشتیگش کنان دنه او تشتیگ نکارن راجن و درخن و ترانسپورت بکن و بفروشن جین دور لی محقق وقتی درباس بونه بحزارا فرشین کفن هنه گهورکن گتیر راجتن گت کاروا ترانسپورت بکن و تکاروا بگینه گلک جی دور جبرولو او تجربه گلور بو ممکنه لگلک جی دورو ببه موزا دیرا زوری ندو روشاوی ندوری آنی نوایی او جی تنزان روکیز روژا جنف که ویتی که وینی او ج آنا دا از بیجم لموزا تشتیگ لموزا دیرا زوری نه همو اوریجینالن بله موزا رقای اره موزا کبچوچک او نگلک بس موزا تنگ گرینکیاوی تنه هر موزا گرینکیاوی بتشکی هیه اف حمود خطر دنه او گریم حمود خطر دنه کیو اپار پارستن او پاراستن جوار انا زحمت حیا داعش هبه او دمن خطر دنه باش مگلک سپاسیات دکن بریز دکتور فاروق اسماعیل پروفسور دیروکا زمان و چاندا مزبوتامیم هر روزاجی ماموستای زانکویا مردینی هر شاد و بختوار به سرچاوا اهلا و سهلا جوار سرچاوا اور هفته یا بوری دو کمیتن تایبت به کاروبار در و لکنگرس دانشتنک لدار خستن و تیدا رخنه یا ریوبری یا اوباما کرن لسر در دربار مافی مروف لیران دا که هم دزانن در دمکه دا تی که وقت به گفتگو لگل ایران دبن لسر پروگراما وی ناوکی آگاهی برفرهتر و دوی درباره دا هفکار ما صلاح پیروتی راپورتک آماده کریه یکیگ لبشترانی و کبونوی کمیته تایبتی انجمنی نینران با کاروباری دروه برس تیودرو داتس لپارتی دیموکرات و ککوی بده خواهیده چید روحانی گلگ لبالینکانی سردمی حلمتی سروکیاتی به زین نگهندوه Today's hearing serves as an important reminder that even if we were to resolve the nuclear issue کوبنوی امرو وکو بیرهینانوی که گرنگه ترانت اگر یما کشه ایناو کیش چهر سر بکین ترانت اگر گروپی پینج پلاس یک گریمان بر ریکوتنی ناوکی بگات ایران هشتا وک پیشنگی پیشتوانی دارایی توریزمی جهانی و پیشلکاری مفکانی مرو فیشتا بریاری مرگ با توانی گندلی لسر ارز بو سرگنجان جیر 18 سال داداتو هزاران کسی سیاسی بنده کرد حکومتا هاشل لهندیک لهر مفسرتای کانی مروویتی بو خلکی خوی دکاد. هر وحا برز دویچ کتی تاکتیکی چی دیکی حکومت هرش بسر کمینکانی نتوی و عینی وگ بهایی و گلی چی دیکی وگ مسیحی سنی عرب کرد و آزرکانه.
پتیشی بە جدی داوە لە هاوکارانم لە کۆنگرە و دەستەی و توێژ لە ژنێف دەکەم کە چاوی خوان لەو وەرنەگێڕن کە لە نێو ئێراندا چی ڕووی دەدات و ئێمە دەبێت ڕژیمی ئێران محکوم بکەین چونکە مافە سەرەتایەکانی مرۆڤ لەبەرچاو ناگرێت. ڕاست، سەرۆکی کومیتەی تایبەتی بۆ خۆرهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا و ئەندامی ئەنجومەنی نوێنەران لە پارتی کۆمار کوتی دۆخی مافەکانی مرۆڤ لە ئێران لە ڕادەی جیهاندا لە خراپترین پلەی خۆیدایە. لە دەمێک بەڕێبراتی ئۆباما لە گەشتن بە ڕێکەوتنی ناوکی لە ئاسڵەچین نالەباردایە، مەسەلەی مافەکانی مرۆڤیش لە ئێران بە تەواوی پشتگوێخراوە. هەروەها گەلێک بابەتی دیکەی جێگای نیگەرانیە کە ئێمە لەگەڵ ئێرانمان هەیە. ئەوەش بەشێکە لە سیاسەتی کۆشکی سپی کە لە وتووێژەکاندا ڕوو لە پێشێلکرانی مافەکانی مرۆڤ وەردەگێڕێت کە لە نمونەی کوباشدا وابوو. هەروەها و خاتوونە کوتیشی هەر لە سەرەتاوە بەڕێوەبەرایەتی ئۆباما بەرەنگاری کۆنگرێس بوو گەمارۆیەک بەسەر ئێراندا بسەپێنێ. وێ دەچێت بەڕێوەبەرایەتی هەڵوێستێکی نییە کە ئێران هەروا درێژە بە بەندکردن ئەشکەنجەدان لە سێدەرەدانی جودابیرانی بیروباوەڕ کەمینەکانی ئاینی و نەتەوەی دەدات. گەلێک جێگای شەرمە کە وەزارەتی دەرەوەی خۆمان باس لە گرنگی مافەکانی مرۆڤ لە ڕادەی جیهانیدا دەکات کاتێک هیچ کردەوەیەک نیشان نادات و ناڕاستەوخۆ ڕەوایی بە سەرکوتکردن و پێشێلکردنی ئازادی خەڵکی ئێرانە دەدات. بەڕێز ستیڤ چابۆت، ئەندامی ئەنجومەنی نوێنەران لە پارتی کۆمار کوتی، ڕەنگە ئێران لە هەرەمە تەرسیدارترین ڕژیم لە جیهاندا بێت. The regime persecutes anybody who dares to speak publicly or not so publicly. رژیم هر کس یک سرکو دکات بیاوید با آشکرا و بگره تا را دیگه آشکرا لدجه رژیم دنگ حال بریتو گل یک جاران سزای مرگ بسر ایرانی کان داده سپینید که توانین خراوات سر بی ریزیان لإسلام کردوا. دیوید ترات، دامی انجمه نوینران لپارتی کمار کتی بله برچاو گرتنی آکارکانی حکومت ایران بو اول نابید باوری پیب کردری. There's no question that Iran is guilty of egregious human rights violations. پرسیار لودایی که ایران توانبار به پیشل کردنی تونترین شوکاری مافکاری مروفو هر وها درجه به دستکاری کردن لپروسی حلب جاردن داده کاد. لرگای کشتن، گرتن، اشکنجدان، دست درجه ناموسی، برینی اندامانی لش، بیرزی و کسایتی و پیروزی مروف دەکات. کتیشی کۆبوونەوەی ئەمڕۆ بۆ دوومە بەستە یەکەم تیشی خستنە سەر پێشێلکاری مافەکانی مرۆڤ لە ئێران و ئەوەش کە وەزیری دەرەوە بەردەوامە لەوە کە لە وتووێژاندا باوەڕی پێ بکرێت و پێویستی بکات هەیە. بۆ من وڵاتێک کە پێشێلکاری دەکات بۆ ئەوە نابێت باوەڕی پێ بکەیت. هەروەها شاهین ئاریا، چالاکی سیاسی و تەرنووز لە بەشێکی وتەکانیدا ئاماژەی پێدا کە دۆخی مافەکانی مرۆڤ لەوە تا هاتنە سەرکاری ڕۆحانی بەرەو خراپی ڕۆیشتووە. Since that time, the Iranian regime its supporters لوته هەڵبژاردنەکە ڕژیمی ئیران پشتیوانانی لۆبیستەکانی چڕوپڕ هەوڵیان داوە کە کۆمەڵگای نوێنەتەوەی بەگشتیوە بە ڕێوەبەرایەتی ئەمریکا بە تایبەتی بە قەناعەت بگەینن کە مەسەڵەیەک بەلایەنی باشیدا لە ئیراندا گۆڕاوە و دەکرێت باوەڕ بە کۆماری ئیسلامی بکرێت. بەڵام کردارەکانی ڕژیم بە پێچەوانەوە بووە. لە بەشێکی دیکەی کۆبوونەوەکەدا، محسن سازگارای لە دامەزرێنەرانی پێشووی سوپای پاسدارانی شۆڕشی ئێران کە پاشان لەلایەن ڕژیمەوە بۆ ماوەی چەند ساڵان بەندکرا، پشتڕاستی زیاتربوونی پێشێلکرانی مافەکانی مرۆڤ لە سەردەمی ڕوحانیدا دەکات. The human rights abuses have not only continued. پێشێلکردنی مافەکانی مرۆڤ نەک تەنیا هەروەها درێژەی هەیە بەڵکو زیادیشی کردووە لە نێو ئەواندا بەندکراوانی چالەکانی مافەکانی مرۆڤ، ڕۆژەمەنووسان، چالەکانی ماڵپەڕ، خوێندکارانی زانکۆ، مامۆستایانی قوتابخانە، کرێکاران، کەمینەکانی نەتەوەیی و ئاینی و جودابیرانی سیاسین. هەروەها ناوبرا و ئاماژەی پێدەگاگرتن و بەندکردنی چالەکان نیشان دەدات کە لە ساڵی 2014 لە بەراورد لەگەڵ ساڵی 2013 74 لە سەد زیادی کردووە و بێ ڕێزیەکردن بە ژنانیش هەروە درێژەی هەیە. بینر نهجا لفر ام گیشتن داویا برنامه کورد کنیشن سپاس شبو شو پاندناوه و بمینن بخیر.